چۆنیت ڕێگەت ڕای کرد؟ ئەو خوشکمە. بۆچی خوشکەکەو ڕای کرد؟ نازانم. بۆچی کچان ئەترسن لەبەردەم کامێرایە؟ چونکە ڕانەهاتوون لەوەچێ. بەڵێ کەواتە لە پاش ناوبڕەکەوە جارێکی تر سڵاوتان لێ بێت. ئێمە لەم خوشکە بەڕێزەمان ئەپرسین بۆچی کچان لەبەردەم کامێرایە ترسیان هەیە؟ بۆ شەرمەکەن وەکو خوشکەکەی تۆ؟ وەڵا وەڵام چی نازانم. بەس لەوەچێت هەمووی بگەڕێتەوە بۆ ئەوەی کە زۆر تێکەڵی ئەوەی کامێرا نەبووین لەبەردەم کامێرایە بوەستین هۆکارەکە هەرەوەیە لاچێت زۆر کەس هەبێت ڕێگری هەبێت لەبەردەمیان. بۆچی کچ ناتوانێت تەنانەت کێشەیەکی هەبێت لەبەردەم کامێرایە بتوانێت کێشەکەی باس کات لە کوڕێک بپرسە کێشەکەو چیە تا بەیانی چیرۆکێکی گەورەو بۆ گێڕێتەوە سا لەو برادەرە بەڕێزەمان بپرسین تۆ کێشەو چیە ڕەنگە کێشەکەی خۆی تەواوەتی بەیان کا بۆ کامێرەکە بەڵام کچێک ناتوانێت ئایا ئێمە ئێمە ترسامان و ئێمەی پیاو یان کۆمەڵگایەکە کە باوکسالاری تیایە باڵادەستە؟ تەبعەن هەر ئەگەڕێتەوە بۆ ئەوە دایمەن پیاوان توانیانە زیاتر شتەکانی خۆیان دەرخەن بەڵام کچەکان ئەتوان لە لای دایکیان زۆربەی کات. دایکیان کامێرەیە تەلەفزیۆنە هەموو شتێکە. بە تەئکید. وایە دایکی هەمووتان تەمەن درێژ بێت. ئیشەڵا. ترسی عایلە بێ یان شەرمەکەن. بەڕاستی بە تەئکید هەموو هۆکارێکی ئەو هۆکارانەی باست کرد هەرسێ هۆکارەکە لە پشتی ئەمەوەن بەعزە کەسێک هۆکاری سەرەکی ماڵەوە عایلەیە بەڵام بە تایبەتی کوڕان توانجی کوڕان زۆر ناخۆشە لەوانەیە دوای ئەمە لەو لاوە بڕۆیت کوڕێک توانجێکی لێبات. سبەی ئەم شەوە تۆی لە تەلەفزیۆنا بینیوە سبەینێ ئەڵێ ئەو کچەم بینیوە لە تەلەفزیۆنا قسەی کردوە ئەمە قسەکانی بووە؟ بەڵێ. باشە تا ئێستا بیرت لەوە نەکردۆتەوە بۆ نمونە ببی بە بێژەرێک لە کەناڵێکا و بەڵام ڕێگر هەبێ لەبەردەمتا؟ بە تەئکید هەموو کەسێ بیرەکاتەوە ببێت بە شتێک بەڵام ڕێگرەکان واکەن ئەو بیرەشە بڕوا بیری لێ نەکەیتەوە. کەوتۆتەوە سەر بیروڕای کەسەکانیش شتێکی زۆر ئاساییە بەلای منەوە. تا چەندێک ئامادەی ئەوە تیایە تۆ ئەگەر خەمێک هەبێ لە دڵتا ڕووبەڕووی کامێرا بیڵێی؟ کەمێک. خەمێک خەمێک تایبەت نە؟ ناتوانی کەم بەڵێ کەم. نایڵێم. نایڵێی بۆچی؟ پێویست ناکا. ئازادی نیە لەناو کۆمەڵگەی ئێمە هەر لە مناڵیەوە ئەو کچە وا پەروەردە ئەکرێ کۆمەڵگەی ئێمەش ڕێگە نایە کچ ئازاد بێ بەڵام بە نسبەت کوڕەوە ئازادە. کچەکان ناتوانن زۆر جار ئەوەی لە دڵیانایە دەریبڕن. هۆکەی چیە؟ ترسە. ئەوەش ئەگەڕێتەوە بۆ کۆمەڵگە. باشە پرسیارێکی تری لێ ئەکەم قەت بیرت لەوە نەکردۆتەوە ببی بە بێژەرێک لە تەلەفزیۆنەکە؟ با. بۆچی هەوڵت نەیاوە بۆی؟ لە پۆلی شەش حەزمە کرد بەس دواییش لە بەشێکی تر وەرگیرام. ئەو حەزەو تیا نەما؟ تەواو. یان ئەوەتا مەسەن تا ئێستاش حەز دەکەیت و بەڵام ڕێگر هەیە ڕەنگ نییە دایکت بێت؟ ڕێگر نییە نا ئەگەر حەز بکەم ئەتوانم بۆی بخوێنم بەس لەو بەشەی خۆم وەرگیرام و ئیتر ئەوەم خوێند. زۆر سوپاس زۆر زۆر سوپاس نمونەی ئەو دایکە جوانە و زۆر سوپاس. تر هەر کچ خۆی تەبیعەتی خۆی. بەڵێ تر هەر کەسێک کەوتۆتە سەر تەبیعەتی خۆی بەعزێ کچێک هەیە لە ڕووی نایە قسە بکا بەعزێ کەسێک هەیە ئەڵێن مەشاکلمان بۆ دروست دەکا دوو ڕۆژی تر یان دوو زبەی تر بەس بەلای منەوە زۆر ئیعتیادیە. هەرگیز هاوڕێکانت پێیان وتی حەزەکەین ئێمە لەبەردەم کامێرا قسە بکەین و بەڵام با بڵێین لەبەر ماڵەوە یاخود لەبەر کۆمەڵگاکە نەمانتوانیوە قسە بکەین؟ وەڵا شتوار ڕوویاوە زۆرش وەڵا بەعزە برادەرێکم هەیە لە ڕوویان نایە لە بەردەم کامێرا قسە بکەن لەوانەیە ماڵەوە نەیەڵن. هۆکاری ئەوەیە کە ماڵەوە نایەڵن. ئێ وایە لەبەر ئەوە لەوانەیە ترسش هەبێ. بەڵێ هەیە ناتوانێ قسە بکا. بۆچی؟ بەڵێ لەبەر کەسوکاریان. ئا کەسوکاریان تەداخولیان ئەکەن. بەڵێ. تۆ وەکو دایکێک مەسەلەن تا چەنێک ئامادەی ئەوەت هەیە کچەکەت ئەگەر سبەینێ حەزی کرد ببێ بە بێژەر تۆ هاوکاری بکەی؟ نا ئیعتیادیە قەیچێکە. هاوکاری ئەکەی؟ ئا. ترس لە چی؟ لە دەوروبەر سیقە. باشە من یەک شتت بۆ بگێڕمەوە کچێک تەلەفۆنی کرد بۆ من ڕۆژێکیان وتی کێشەیەکم هەیە حەزەکەم لە بەرنامەکەشا بەشدار بم لە بەرنامەکە بەشدار بوو بە تەلەفۆن ئەوی ئەترسم تکایە دڵنیشم بگۆڕن بۆی کەس نەمناسێتەوە سبێنێ با بڵین بەر شتی خەتەر نەکەوێت و یاخود بەر ڕووداوی ناخۆش نەکەوێت. وەڵای کاک کاروان پێشەکی جەژنی عاشقان لە سەرجەم عاشقانی ئەم دنیا بێ سنوورە پیرۆز بێت. بەڵێ. من کەسێکم کە بڵێن 15 ساڵە خۆشەویستم هەیە یانی بەبێ هیچ فڕانێک بەبێ هیچ کێشە و گیروگرفتێک بەڵێ. دوای پیاوە بڵێن برا و شتەکانم پێیان زانیم برا ئامۆزایەکم یەک دوو جەل هەوڵی کوشتنیان دام یەک دوو جەل کێشە و گیروگرفتیان بۆ دروست کردم چەند جارێک بردیانمە جێگا کە بمکوژن خوشکێکی گەورەم هەبوو لە ماڵەوە سەرپەرشتی ئەکردم ڕێگای نەدا کە ئەمانە چۆن ئەڵێی ئەم ژیانەم لێ تێک بدەن ئێستاش یانی وەک چۆن ئەڵێی ئەمڕۆش لە ژوورەوە دانیشتووم و هیچ جێگایەک نیە بچمێ تەنانەت لە ژوورەوە دانیشتووم هیچ کارێک ناتوانم بکەم و ناتوانم سەردانی هیچ خزم و کەس و کارێک بکەم بەڵێ هەر لە ماڵەوە بووم نەهاتوومە دەرەوە. بەڵێ؟ بەڵێ گیان هەر لە ماڵەوە بووم نەهاتوومە دەرەوە بە هیچ شێوەیەک. عادی لەوانەیە زۆر ئاشنایی نەبووبێ لەگەڵ کامێرەیا. بۆ چەندەم جارتە لەبەردەم کامێرا؟ یەکەم جارمە ئاوا بۆ مقابەلە بەڵام لە ئۆپەرێت و شتا هەبوو ینی شەرمێکی وام تەسەور ناکەم هەبێ بۆ ئەوەی کە ینی بۆ ئایلە باوەڕ ناکەم ینی هیچ شتێکی وای تیانێ کە من ئەگەر لە شخصێتی خۆم دڵنیا بم باوەڕ ناکەم ئایلەکەم هیچ هینێکی هەبێ کاردانەوەیەکی هەبێ دەرکەوتنی من بۆ ئایلەکەم لەسەر شاشە بۆ کوڕانیش هەرچێک ئەڵێن با بڵێن من خۆم خۆمە ناسم برادەرەکانیشم نەزان چۆنی تر چۆن بیرەکات و چۆن سێری منەکە ئەوەی کە هەبێت یعنی بڵێم کوڕێ تەسەروفی وایە بەرامبەر کچ یان کچ معاناتی وایە من ئەتوانم ئەگەر شتەکە حەقیقەت بێ پێتەڵێم ئەگەر بۆ بیشارمەوە. زۆر چاکە من نمونەیەکە بۆ خان باشترە بۆ یعنی ئەو شتانە دووبارە نەبێتەوە نا؟ من نمونەیەکە بۆ گێڕمەوە بەرنامەیەکمان کرد لەسەر ئەوەی کە کێ خۆشەویستی کردووە بڕوام پێکە هەموو کچەکانیان و خۆشەویستیمان نەکردووە و ڕەنگە کردبیشیتیان. ئەکید وایە بەڵام ئیتر لەوانەیە حەز نەکات بێڵێ ئەبێت. زۆر ئەو شتانە کاریگەری هەیە لەسەر ئافرەت ئێستا من بچمە شوێنێکەوە یان سەوتێک شتێک کێشەیەکی خۆمە باسی کەم نەتوان نەمەوێت کەسەکە کێیە بزانێ منم بە تەئکید هۆکاری پشت ئەوەش یەکەم شت هۆکاری ئەوە عایلەیە و ماڵەوەیە نەمەوێت یانی جورئەتی ئەوەم نییە کێشەکەی خۆم بۆ ماڵەوە باس کەم. تەنانەت بۆ کامێرەشی باس ناکەی. بە تەئکید. سڵاو لێبێت چۆنی؟ حەز ناکەم. نا احتیمالە ترس بێ ترس لە ماڵەوە. نا وەڵا جا ترسی بۆ چیە. پێم وابێ هەر دابونەریتی کۆمەڵگای خۆمانە. ئەتوانی جار ئۆنلاینی بکە بیوەستێنە. ئێستا ئەوەتا ئەمەش لا نابێ کە تۆڵی ئەتوانی بیوەستێنە. ئۆکەی گیان. بەخوا ناتوانم. بۆ ناتوانی؟ سەوتم گیرا دەست خۆش سپاس من شەرمە نا مەسەن شەرم بەڵێ. کامێرێکەوە هاتووە پرسیارێکی لێکا زۆر ئەعتیادیە گەر جوابی بەیتەوە. بە تایبەتی کوڕان توانجی کوڕان زۆر ناخۆشە لەوانەیە دوای ئەمە لەو لاوە بڕۆیت کوڕێک توانجەکەی لەبات. سڵاو لێبێت. نا یانی مەسەلەکە ئەوە نییە هەیە خۆی شەرم ئەکا. سڵاوتان لێبێت چۆنیت قساکەی؟ وەڵا ترسە شەرمە بڤەیە هەمووی رەگرێتەوە ئەترسی توانجە لێبەن ئەترسی بۆ ڕاوەستای ڕووبەڕووی ئەم کامێرایە ببێتەوە. ئازادی نیە ناتوانی بە ئازادی. ئێمە لە کۆتاییا زۆر سپاسی ئەو کەسانە ئەکەین کە لەم بەرنامەیە بەشدار بوون و ڕای خۆیان وت سەبارەت بەم بابەتە. سپاس بۆ خانەوادەکانیان. هیوادارین خانەوادەکانیان بیر لەوە بکەنەوە ئەگەر کچێک ڕۆژێ ڕۆژان کێشەیەکی هەبوو یاخود خەمێکی هەبوو بتوانێت خەمەکەی بە هاوڕێکەی بڵێ ئەگەر کامێرایەک بێت چونکە کوڕان ئەتوانن زۆر جار لەبەردەم کامێرای خەمەکانی خۆیان باس کەن مەرج نییە بە تەنها لەسەر خۆشەویستی بێت یاخود ئەو چیرۆکانە بێت کە بڤەیە ئێمە باس لەوە ئەکەین ئەگەر کچێک باس لە کێشەیەکی سیاسیش کا لەم وڵاتەیا ڕەنگە نەتوانێت چونکە سبەینێ کوڕێکی هاوڕێی یاخو کوڕێ لەسەر جادە توانچی لێیات ئێمە لە بەرنمەیەکە بەر لەوەی بەجێتان بێڵین پەیوەندیەکمان پێوە کرا کچێک کێشەیەکی هەبوو کێشێکی کۆمەڵایەتی کوڕێکی خۆشویستوە و ڕێگریان لێکردووە کچەکە بە تەلەفۆن پەیوەندی پێوە کردین ئەوەنە ئەترسا لە تەلەفۆنەکەشا ئەیوت توخوا دەنگم بگۆڕن با نەمناسنەوە. لێرەیا بەخوای گەورەتان ئەسپێرم کاتێکی شاد یەکتر بین و خواتان لەگەڵ.